وەستانی ژمارەیەکی زۆر لە ئۆتۆمبیل لە شەقام و شوێنە گشتیەکانی سەنتەری قەزای چەمچەماڵ بە شێوەیەکی نایاسایی لەلایەک و داگیرکردنی بەشێکی زۆر لە شۆستەکان لەلایەن فرۆشیاران و بوونی ژمارەیەکی زۆر لە دەستگێڕەکان لەسەر شەقام و نزیک لە ترافیکەکان لەلایەکی دیکەوە سیمایەکی ناشرینی بە شەقام و شوێنە گشتیەکانی قەزاکە داوە. هاوڵاتیان داواکارن بەوەی لیژنە هاوبەشەکانی قایمقامیەتی قەزاکە ناو بازاری قەزاکەیان ڕێک بخەنەوە. لەگەڵ ئەوەشدا ڕەچاوی بارودۆخی خەڵکانی دەستگێڕ بکرێت بەوەی کە بژێوی ژیانی ڕۆژانەیان لەسەر ئەو کارەیە. ئەوەی جێی داخە گەراجێکی زۆر لە ناو شار کراوتم گەراجانە بۆی کە ئۆتۆمبیل لەسەر شەقامەکان نەوسێ هەندێک هاوڵاتی هەیە ئۆتۆمبیلەکانی لەسەر شەقام ڕاگرن ئامادەنی 500 دینار بدەن بە گەراج لەسەر شەقام ئۆتۆمبیلەکە ڕاگرێ مە قەرەباڵی دووسکە ئەو دەستگێڕ عارەبانە بەڕێزانش بە حوکمی ئەوەی زۆربەیان دەرچووی زانکۆ پەیمانگانیان هەلی کاریان بۆ نەخساو دێن لەسەر شەقامانە بژێی ڕۆژانەی خۆیان دابینەکەن ئەگەر بێت و حکومەت پلانێکی تۆکمەی هەبێ بۆ گەنجان و ڕەخستنی هەلی کار نە قەرەباڵی دروست دەبێنە عارەبانی دەستگێڕ زۆرە بێت بازار قەرەباڵێکی زۆری پێوە دیارە لە کاتی ئێوارانە ئەو لیژنانەی کە هەڵساون پێویستەکە شوێنێکی باش بۆ و خەڵکە دابینکەن بۆ نمونە و خەڵکە کاسبیەکە زەلامەیە دوو عایلەی هەیە خەڵکەیە خوێنکارە لەگەڵ ئەوەشا خەریک کاسبیە خەریکە بژێوی ژیانی ڕۆژانێتی پێویستەکە شوێنێ باشیان بۆ دابینکەن بۆ پێویستەکە هەموو خەڵکەکان هاوکاری یەکتریکەن شۆفێرەکان هاوکاری پۆلیسی هاتوچۆکەن شوێنێکی شیاو گەراجی شوێنی شیاو هەیە بەبێ پارێزەرەکە وەسێنن شۆفێری هاتوچۆ خۆی دەنگ ناکە لەگەڵیانە بەڵام لەگەڵ ئەوەشا لە شوێنی زۆر نەشیاوە ڕاگیری ئەکەن. سەبارەت بە ڕێکخستنەوەی ناوبازارەکانی قەزای چەمچەماڵ هەریەک لە سەرۆکی شارەوانی چەمچەماڵ و لێپرسراوی هاتوچۆی ناو شار لە بەڕێوەبەرێتی هاتوچۆی چەمچەماڵ دەڵێن لیژنەیەکی هاوبەشیان پێچێناوە و چەند هەڵمەتێکیان لە ڕۆژانی ڕابردوودا دەست پێکردووە. بامەبەستی ڕێکخستنەوەی زیاتری شەقام و شوێنە گشتیەکانیش لە ڕۆژانی داهاتوشدا هەڵمەتەکانیان بەردەوام دەبێت. ئێمە هەستان بە دروستکردنی لیژنەیەکی هاوبەش لە قایمقامیەتی قەزای چەمچەماڵ و شارەوانی پۆلیس ئاسایش پۆلیسی هاتوچۆ. ئەم لیژنانە ئێستا لە کارکردن بەردەوامن و هەڵمەتێکی گەورەمان دەست پێکردووە بۆ ڕێکخستنەوەی ناوبازاڕەوە بۆ لابردنی ئەمە ئەو زیادەڕەوانە کە ئەکرێتە سەر شۆستە و شەقامەکان چ لە عارەبانەیان ئەو دوکاندارانی کە شتومەکەکانیان ئێننە دەرەوە. ئێستا لیژنەیەکمان پێگێناوە لە خۆم سەرۆکی لیژنەکەم لە پۆلیسی شارەوانی لە نەژدا لە بەرادرانی ئاسایش لە هەروەها لە کارمەندانی شارەوانی خۆشیان ئەم ماوەی ئیجراتێکی زۆر ماکرۆ نزیکەی 100 عارەبانە زیاتر تەلەف کراون و ئەم ئیجراتیش بەردەوامی و ڕۆژانەی ئەمە وەسڵمان هەیە ئاماریشمان هەیە یعنی ئەو سەیارانەی کە ئەوەسن بە ناقانونی ئێمە وەسیان بۆکەین. بە جۆرەی ئامارەکانی بەڕێوەبەرێتی هاتوچۆی چەمچەماڵ لە ماوەی کەمتر لە 15 ڕۆژدا نزیکەی 170 شۆفێر بەهۆی سەرپێچی وەستانیان لە شوێنی قەدەغە کراودا سزا دراون و غەرامەی مادی کراون. سەدان مێز و عارەبانش بەهۆی سەرپێچیانەوە لە شوێنە گشتیەکاندا لەلایەن بنکەی پۆلیسی شارەوانیەوە دەستیان بەسەردا گیراوە و لەناو براون. ئەوەی داواکاری هاوڵاتیانیشە ئەوەیە کە جیاوازی نەکرێت لە نێوان هاوڵاتیاندا. جەنال جەباری کەناڵی ئاسمانی پەیام چەمچەماڵ.